دیپلۆماسی ئێرانی و ڕێکەوتنەکان. نووسین ڕەزا مەنوچهری. ڕێکەوتنەکانی ئێران لەگەڵ وڵاتانی ناوچەکە و جیهان وێنایەکی پێچەوانەی ئەوە ڕوون دەکەنەوە کە دەوترێت ئێرانیەکان لە دیپلۆماسیدا زیرەکن و لەسەر مێزی دانوستانەکان نادۆڕێن. بەڵام مێژوو ڕووداوەکانی شتێکی ترمان پێ دەڵێن. ئێران بەرامبەر بە لاوازەکان بەهێز و بەرامبەر بە هێزەکان باجدەر. ئێران لەسەر مێزی دانوستانەکان خاک و سەرچاوە و ئابووری و بەرهێنانە میژوویەکانی لەدەستاوە. لە خوارەوە حەڤە نمونەم هێناوەتەوە کە یارمەتیدەر دەبێت بۆ ڕوونکردنەوەی دێوێکی تری دیپلۆماسی و ڕێکەوتنی ئێرانی. ئێستا کە ئێران لەگەڵ ئەمریکا لە دانوستاندایە، ئایا دیسانەوە باش دەدات و لەسەر مێزی گفتوگو دەستبەرداری زۆرێک لە خواستەکانی دەبێت؟ ئاماژەکان پێمان دەڵێن کە دەبێت باج بدات. بە تێپەڕبوونی کاتیش و لە ماوەیەکی کورتدا توانای ئەم قۆناغەی دەستگای دیپلۆماسی ئێرانمان زیاتر بۆ ڕوون دەبێتەوە. 1. پۆرتەگال. ئێران لە ساڵی 1507دا مافی کۆنتڕۆڵکردنی ڕێڕەوە بازرگانیە دەریایەکانی نێوان هیندستان و ئوروپای بە پۆرتەگالیەکاندا و ئەو تا ساڵی 1622 بەردەوام بوو. 2. ئاماسیا. ئێران لە ڕێکەوتنی ئاماسیا لە ساڵی 1555دا دەستبەرداری ویلایەتەکانی وان و شارەزور بوو بۆ عوسمانیەکان. 3. گوڵستان. ئێران لە ڕێکەوتننامەی گوڵستاندا لە 24 ئۆکتۆبری 1813دا لەگەڵ ڕووسیای قەیسەری 200,000 کیلۆمەتر چوار گۆشە لە خاکەکەی لەدەستا. 4. تورکمەنچای. ئێران لە ڕێکەوتننامەی تورکمەنچای لە 21 شۆباتی 1828 کە لەگەڵ ڕووسیای قەیسەریدا کردی 30,000 کیلۆمەتر چوار گۆشە لە خاکەکەی لەدەستا و یاسای کاپیتۆلاسیۆنی بەسەردا سەپا. 5. ئاخاڵ. ئێران لە ڕێکەوتننامەی ئاخاڵ لە 21 سپتامبری 1881 لەگەڵ ڕووسیای قەیسەری 1,226,000 کیلۆمەتر چوار گۆشە لە خاکەکەی لەدەستا. 6. دارسی. ئێران لە ساڵی 1902دا لە ڕێکەوتنی دارسیدا بۆ ماوەی 6 ساڵ فرۆشتنی دەرهێنانی نەوتی وڵاتەکەی بە بریتانیادا. 7. ئەلوەن. ئێران لە ساڵی 1932 دەستبەرداری بەشێک لە ئەلوەن بوو بۆ عێراق. ڕێکەوتنی ساڵی 1975 جەزایریش نەیتوانی بۆی بگەڕێنێتەوە. 8. بەحرین. ئێران لە ساڵی 1971دا و هاوکات لەگەڵ سەربەخۆیی بەحرین دەستبەرداری مافی سوڵتەی خۆی لەسەر بەحرین بوو. 9. کاپیتۆلاسیۆن. ئێران لە 13 ئۆکتۆبری 1969دا مافی پارێزبەندی بە ناوی کاپیتۆلاسیۆن بە ڕاوێژکارانی سەربازی و بنەماڵە ئەمریکیەکانی بەخشی کە ئێران مافی سزادان و دادگاییکردنی هاوڵاتیانی ئەو وڵاتەی لەدەستا. پێشتریش ئەو پارێزبەندیە بۆ هاوڵاتیانی ڕووسی و بریتانی هەبوو. لە دوای شۆڕشی 1979. سووریا. ئێران بێبەرامبەر یان زۆر هەرزان نەوتی بە سووریا دەدا. لە بەرامبەردا و بەرهێنانی لە بواری کانزاکان و نەوت و ئۆتۆمبیل و لە دواییدا لە بواری سەربازی و چەکداری لە سووریا کرد، بەڵام هەمووی لەدەستا. 11. عێراق. ئێران لە دوای 8 ساڵ جەنگ ڕێکەوتنی ئاشتی لەگەڵ عێراق واژۆ کرد کە دۆخ گەڕایەوە بۆ سەردەمی پێش جەنگ و جەنگەکە جگە لە زیان هیچ گۆڕانکاری و دەستکەوتێکی نەبوو. 12. عێراق و لوبنان و یەمەن و فەلەستین. ئێران لە لوبنان و عێراق و بەرهێنان دەکات و هاوکاری گروپە چەکدارەکان دەکات. ئەنجام شەڕ و کوشتن و خەرجیکی زۆر و لە دەستانی فەلەستین و لوبنان و یەمەن. 13. بەرنامەی ئەتۆمی. ئێران بۆ بەرنامە ئەتۆمیەکەی 2 تریلیۆن دلاری خەرج کردووە و ئەنجامی بەرنامە ئەتۆمیەکەی لە لێواری هەڵوەشاندایە. 14. ڕێکەوتنی ئەتۆمی. ئێران لە ساڵی 2015 ڕێکەوتنی ئەتۆمی ناسراو بە بەرجام لەگەڵ وڵاتانی ڕۆژئاوایی کرد کە ئەنجامەکەی شکست بوو. 15. چین. ئێران لە ساڵی 2022
ڕێکەوتنێکی بازرگانی و ئابووری بۆ ماوەی 25 ساڵ لەگەڵ چین کردووە و دوای 4 ساڵ ئاسۆیەکی ڕوونی ئابووری بۆ ئێران لێ دیار نەکەوتووە، باڵانسیش بەلای چینیەکاندایە. 16. رووسیا ئێران لە ساڵی 2025 ڕێکەوتنێکی 20 ساڵەی ئابووری و سەربازی لەگەڵ رووسیادا کردووە و لەم ساڵەدا هیچ کاریگەریەکی ئەرێنی بۆ سەر ئابووری ئێران لێ دیار نەکەوتووەتەوە. 17. دوایین هەوڵ و نادیاری ئێستاش کە ئێران لە دانوستاندایە لەگەڵ ئەمریکا، ئاماژەکان باس لە شکستێکی تری دیپلۆماسی بۆ ئێران و دەستبەرداربوون لە زۆرێک لە خواستەکانی دەکەن. ئەمەیان زۆر ناخایەنێت و لە داهاتوویەکی نزیکدا ڕوون دەبێتەوە.